لە درێژەی هەڵمەتەکانی بانگەشەی هەڵبژاردن و پشتگیری بۆ ئەحمەدی حاجی ڕەشید کاندیدی کۆمەڵی دادگەری مامۆستا عەلی باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری قەزای سی سادقی بەسەر کردەوە. هاوکات بە بەشداری ژمارەیەکی زۆر لە وڵاتیان مەڵبەندی دوانزەی شارەزووری کۆمەڵی دادگەری کۆڕێکی بۆ مامۆستا عەلی باپیر ساز کرد. لە پەراوێزی ئەو چالاکیەدا هاوڵاتیانی قەزاکە پشتیوانی خۆیان بۆ کاندیدەکەی کۆمەڵی دادگەری دووپات کردەوە. مامۆستا ئەحمەدی حاجی ڕەشید پاڵێوراوی کۆمەڵی دادگەریە لە بازنەی سی سلێمانی لە ناوچەکانی هەڵەبجە و سی سادق و شارەزوور و هەورامان و پێنجوێن بە ژمارە 25. هاوڵاتیانی قەزای سی سادق و سنووری مەڵبەندی شارەزووری کۆمەڵ پاڵپشتی و پشتوانی خۆیان بۆ تاکە کاندیدەکەی کۆمەڵ لە سنوورەکەیان ئەحمەدی حاجی ڕەشید دەردەبڕن و شانازی بە کارەکانی رابردوویەوە دەکەن. لەو ڕۆکەی بینێ الحەمدلا جۆش و خرۆشێکی باشێ بە تایبەتی لە شارۆچکەی سی سادق و ئەم مەتێخانەکەی من ئاگامان لێوێ خەڵکێکی باش بەرەو پێشی ئەڕوا و ڕێزی لەم کۆمەڵە گرچووە. بەڕاستی کۆمەڵ خزمەتێکی زۆری قسەساغی کردووە. خەڵکانێک هەر لە دوورەوە قسە ئەکەن، بەڵام ئاگان لێ نییە کۆمەڵ چی ئەکا. بەڕاستی ئەوە ئێمە ئەیبینی لەم سی سادقاشی زۆر زۆر میهمان کردووە. مامۆسا ئەحمەدی حاجی ڕەشید پاڵێوراوی کۆمەڵی دادگەریە لە بازنەی سی سلێمانی لە ناوچەکانی هەڵەبجە و سی سادق و شارەزوور و هەورامان و پێنجوێن بە ژمارە 25. لە ناوچەکانی هەڵەبجە و سی سادق و شارەزوور و هەورامان و پێنجوێن بە ژمارە 25. هاوڵاتیانی قەزای سی سادق و سنووری مەڵبەندی شارەزووری کۆمەڵ پاڵپشتی و پشتوانی خۆیان بۆ تاکە کاندیدەکەی کۆمەڵ لە سنوورەکەیان ئەحمەدی حاجی ڕەشید دەردەبڕن و شانازی بە کارەکانی رابردوویەوە دەکەن. الحەمدوللا لەم دەڤەرە دیارە خەڵکە هەوڵومان دووبوونی کاک ئەحمەدی دیوە ئەزانێت پێشتر تاقی کراوەتەوە سەرکەوتنی بەدەستێناوە نەجاحەتی هێناوە. بۆیە الحەمدوللا ئەم جارەشکە بانگەشەی بۆکەین خەڵک لێمان ڕازیە، خەڵک لێی ڕازیە و سواز بخوا خەڵک بەدەممانەوە یەت هاوکارمانە و دەستبارمانە. ئەوەی کە من پێویستە بیڵێم ئەڵێم بە خەڵک بچۆ بۆ دەنگدان. ئەگەر ناڕازیت و ئەگەر ئەڵێ من قبولی ئەمانم نییە بچۆ بۆ دەنگدان، ئەگەر ناچی هەر خۆی بۆ خۆی ڕاستەوخۆ، ڕاستەوخۆ تۆ هاوکاری ئەویت. کۆمەڵی دادگەری لە هەڵبژاردنی ساڵی 2018ی پەرلەمانی کوردستان لە سنووری سی سادق ڕێژەی دەنگەکانی با ڕێژەیەکی بەرچاو زیادی کرد. لە هەڵبژاردنی ئەم ساڵی پەرلەمانی عێراقیشدا پشتەسوور باڵوێس و خزمەتی پەرلەمانتارانی کۆمەڵ چاوەڕێی زیاتربوونی دەنگەکانێتی لەو سنوورە. سوێی محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سەید سادق.